کەمپینی هاوبەشی دەزگای خێرخوازی بەخشین و کەناڵی ئاسمانی پەیام بۆ کۆکردنەوەی کۆمەک و هاوکاری بۆ کوردانی ڕۆژاوا بەردەوامە. نووسینگەی هەڵەبجەی دەزگای خێرخوازی بەخشین هاوکارییەکانی لە سنووری پارێزگاکە کۆدەکاتەوە و داوا لە هاوڵاتیان دەکرێت بە گەرم و گوڕیەوە بەشداربن. کاتی کیمیاباران ئەو کارەساتی کە بەسەرمان هات، لە مەکتەبەکانا بووین، لە مزگەوتەکانا بووین، لە ئۆردوگاکانی سۆنغور و کەنگاوەر و هەرسین و کامێران. ئێستا خوشک و برایانمان وەک ئێمەیان بەسەر هاتووە، لە مەکتەبەکانان، لە مزگەوتەکانان، وەزعێکی زۆر خراپیان هەیە. بەم سەرمایە مناڵەکانیان بێ جلوبەرگە، بێ خواردنە. لەوێش هەموو لایەک معلومە لامان کە لەوێش گرانیە، وەزع ئەوێ زۆر خراپە، کەلوپەلیان بۆ ناکڕێت، ئاوارە بوون. جا ئێمەش لێرەوە دووبارە یەکەمەوە داواتان لێ یەکەم، دانیشتوانی پارێزگای هەڵەبجە، هاوکارمان بن بۆ ئێمە بتوانین لەم کەمپینە شتێکی باش کۆ بکەینەوە، بیکەین بۆ خوشک و برایانەمان. هاوکات چین و توێژەکانی پارێزگای هەڵەبجە کەمپینێکیان ڕاگەیاندووە و تا ڕۆژی پێنجشەممە بەردەوام دەبێت، چاوەڕێی هەوڵ و هیمەتی خەڵکی پایتەختی ئاشتین تا بە هاوکارییەکانیان بتوانن کەمێک لە ئازارەکانی کوردانی ڕۆژاوا کەم بکەنەوە. برایانمان لە ڕۆژئاوا ئەوەتانیان لەو پەڕی تەنگی و لەو پەڕی ناڕەحەتی، سەرما و برسێتی و ئاوارەیی و دەربەدەری و قەتڵ و عام کردن و کوشتن، ئەوەی کەوا بە چاوی خۆمان ئەیبینن، کەمترین شت، کەمترین ئەرک کە ئێمە بتوانین جێبەجێ بکەین ئەوەیە لەسەر شەقام و لەسەر جادەکان دەنگ بەرز بکەینەوە بەرامبەر بەو زوڵم و ستەمەی لە برایانمان ئەکرێ. ئەوە هەنگاوێک، هەنگاوێکی تریش چیمان پێکرێ لە گیرفان و لە باخەڵمان، لەو خۆراک و خواردنانەی کەوا ئەوەتانێ لە ماڵەکانمانا لەگەڵ برایانمانا بەشی کەین. ئەمڕۆ لە شاری هەڵەبجە کەمپینێک کراوە بۆ کۆکردنەوەی هاوکاری بۆ خەڵکی لێقەوماوی ڕۆژاوا، ئێمەیش بەڕاستی بەشداریمان کرد، چونکە خۆمان چەند جار ئەوەمان بەسەر هاتووە لە هەڵەبجە کە ئاوارە بووین، لێمان قەوماوە، ماڵمان کاول بووە، شەڕ هاتووەتە ناو ماڵەکانمان، شارەکانمان، هەست بە خەمیانەکەین، هەست بە ئازاریانەکەین و ئەمانەوێ پەیامێ بگەیەنین کە خەڵکی هەڵەبجە پشتیوانی هەر مەزڵومێکە، هەر کوردێکە لە هەر پارچەیەکی کوردستان بێ. لە زۆربەی شارەکانی هەرێمی کوردستان هاوخەمی و پاڵپشتی بۆ کوردانی ڕۆژاوا نیشان دراوە، دەزگای خێرخوازیی بەخشین و کەناڵی ئاسمانیی پەیامیش وەک ئەرکێکی ئاینی و مرۆیی کەمپینێکی هاوبەشیان بۆ کۆکردنەوەی پارە و خۆراک و جلوبەرگ و پێداویستییەکانی دیکە ڕاگەیاندووە، هاوڵاتیان لە سەرجەم شار و شارۆچکەکان دەتوانن هاوکارییەکانیان بگەیەننە کەمپینەکە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.